بەڵەبەرزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ئەو ڕۆژاوە پێشاچانەی کە ئەمڕۆ لە شار و شەرشکەکانی هەرمی کوردستان ڕوویاندا و دەچمە لای تۆڕی پەیامنێرانمان لە کۆی کۆنفرانسی کاریگەریەکانی ژینگە لەسەر نەوت و گاز لەو پارێزگای بەرەو دەچێتەوە لە سلێمانی سیمپۆزمێک لەسەر کارەبا ڕێک دەخرێت و لە ئاکرێش خاڵەس فکری لەسەر کێشە کۆمەڵاتیەکان گفتوگۆ لەگەڵ دەکەین. خاڵەس سڵاوت لەبێت و ئەم کاتەت باش لە کێشە کۆمەڵاتیەکان لە قەزای ئاکرێ لە چ ئاستێکدایە زانیاری زیاتر لەو بارەیەوە بە ئێمە بینەرانی کێنن ڕابگەێنە. بەڵێ سۆکار سڵاو لە تۆ لە بینەرانی کێنن. بەڵێ ئێمە لە قەزای ئاکرێنین ببوورە، ئێمە لە قەزای سۆرانین. بەڵام دوێنێ شەو دیارە کاژمێر دوازدە دەنگی تەقەیەکی زۆر لێرە بیستراوە کە ئێرە دووڕیان یان سێڕیانی فلکەی ئالا پێوترێتن. دیارە پۆلیسیش بە مەبەستی بەدەدا چون بۆ بابەتەکە بۆ لای تەقەکەران هاتووە. دواتر گژی دروست بە لە نێوان تەقەکەران و هێزەکانی پۆلیس. لە ئەنجامی ئەمەدا پۆلیسێک بە سەختی بریندار دەکرێت و ئەمڕۆ بەیانیش ئێمە وتەبێژی پۆلیسی بەڕبەراتی پۆلیسی سۆران ماوەگر لەسەر ئەم بابەتە کە ئەو باسی لەوەر کرد دوێنێ شەو کاژمێر دوازدە بەهۆی تەقەکردنەوە پۆلیسێکی ئەمان زاندار بووە بە سەختی بۆیە ڕەوانەی فریاکەوتنی هەولێریان کردووە و لە ئێستاشدا ئەم تەقەکەرانە دیارە دەستگیر کراون. بەڵام تاوەکو ئێستا هۆکاری دیار نییە ئاخۆ ئەمانە بۆچی تەقەیان کردووە. جگە لەوەی کەوا ئەڵێن دیار ئەمانە مادەی کحولیان بەکارهێناوە هیچ هۆکارێکی تر نادەن بەدەستەوە و هەروەها دەشڵێتن ئێمە فەراوی تایبەتمان بۆ کردوتەوە و تاوەکو باردۆخی ئەم پۆلیسەی ئێمە جێگیر نەبێتن. دوای جێگیربوونی باردۆخی ئەم پۆلیسەی ئەوان دیارە ئەم تەقەکەرانە دەدرێن بە دادگە و دەگەێندن بە سزای خۆیان. بەڵێ ئەمە تەواوی ئەو زانیاریانە بوو لەسەرزاندابوونی ئەم پۆلیسدا و تاوەکو ئێستا پۆلیسی بڵێ بەڵێ خاڵەس دەمەوێت ئەوە بپرسم کە لە قەزای سۆران هیچ ئامارێک لەسەر ڕووداوەکانی کیاخود کێشە کۆمەڵاتیەکان بڵاو نەکراوەتەوە؟ بەڵێ ئێمە بۆ ئەم مەبەستە بەدەداچوونمان کردووە. بەڵام ئەوان بەپێی وتەی وتەبێژی بەڕێوەبەراتی پۆلیسی سۆران لە فترەیەکی نزیکدا ئەمان ئامارەکان بڵاو دەکەنەوە کە ئەوان بە بیانی ئەوەی ناتوانن هەموو ڕۆژەیان لە هەموو حاڵەتێکە هەموو ئەم گرفتانە بڵاو بکەنەوە ئامار بدەن بەدەستەوە. بەڵام لە ئایندەدا لە ئایندەیەکی نزیکدا بەدەداچوونی زیاترەکەین و تەواوی ئەو ئامارانە لەسەر گرگرفتە کۆمەڵاتیەکان دەخەینە ڕوو. بەڵێ خاڵەس زۆر سوپاس. بەڵەبەرزان لە سلێمانیەوە سیمپۆزیمێک لەسەر کارەبا بەڕێوە دەچێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمەلای پەیامنێری کێنن گۆران عەبدوڵا. گۆران سڵاوت لەبێت و ئەم کاتەت باش. زانیاری زیاتر لەسەر ئەو سیمپۆزیمەی کە لەسەر کارەبا لە شاری سلێمانی بەڕێوە دەچێت بۆ ئێمە بینەرانی کێنن ڕوومکەرەوە. بەڵێ ئەم کاتەی ئێوە بینەرانی کێنینیش باش. دیارە پەیمانگای تەکنیکی سلێمانی چوارەمین سیمپۆزنی خۆی تایبەت کردووە بە گرفتەکانی کارەبا و چارەسەرکردنی کێشەی کەمی کارەبا. دیارەوەی کە لە سیمپۆزنەکە لە ڕوشتێکی جیاواز بوو لەبەرەوەی کە بەرپرسانی کە کارەبای سلێمانی ئاماژەیان بەوە کرد کە لە بەرهەمهێنانی کارەبا ئەمان کێشیان نییە یاخود کەمێتیان نییە. بەڵام لە کۆنتڕۆلکردن و واخود سەرفکردنی کارەبا لەلایەن هاوڵاتیانەوە لەو ڕۆ کێشانەیە کە نەیانتوانیوە تاوەکو ئێستا کارەبا بە شێوەیەکی باش کۆنتڕۆڵ کەن بۆی بتوان کارەبا چوار کاتژمێری بن بە هاوڵاتیان و هاوڵاتیانیش بە هەمان شێوە هوشارێکی تەندروستیان نییە بۆ بەکارهێنانی ئەو وزێت بۆی کە نەبێتە هۆی بەفیڕۆدان و وەکو خۆشیان ئاماژەیان پێکرد. لەم ساڵا بە ڕێژەیەکی زۆر زۆر کارەبا بەفیڕۆشوە لە شاری سلێمانیە کە ڕێژەکەی زۆر زۆر زیاتر بۆ بەپی بەراوردەکەی خوان لە شاری سعودیە. من بۆ زانیاری زیاتر و بۆ ئەوی کە بزانین چۆن کۆنتڕۆڵی کارەبا کرێ و هەوڵەکانی بەڕێوەبەرایەتی کارەبای سلێمانیشی بەڕێز کە کاسیروان محەممەدمان لەگەڵای کاسیروان ئەگەر بفرمووییت ئێرە پێمان بڵێ ئێوە پلانتان چییە بۆی کە بتوانن کۆنتڕۆڵی کارەبا بکەن لە کاتێکا خۆتان ئاماژەتان بۆ کرد کە کێشەتان لە بەرهەمێنانە نییە، کێشەتان لە کۆنتڕۆلکردنە و هوشیاری هاوڵاتیانە. تەمەن دیارە من دەستخۆشی لە پەیمانگای تەکنیکی سلێمانی یەکەم بۆ سازکردنی ئەم سیمینارە زانستیە بۆ چارەسەرکردنی کێشەی کارەبا و یعنی ئەو کێشەی کارەبا لە هەرێمی کوردستانە. تەمەن دیارە ئاشکرایە کە گرفتی کارەبا یەکێکە لە گرفتە گەورەکانی کە ڕوبەڕووی خەڵکیش و حکوومەتی هەرێمی کوردستانیش بۆ تەوانێ. ئەساسی کێشەکە لە ئێستایە یعنی بریتی نییە لە کەمی بەرهەمێنانی کارەبا. گرفتەکە بریتیە لە شێوازی بەڕێوەبردنی سیستەمی کارەبا لە کوردستانە. ئەم شێوازی سیستەمی بەڕێوەبردنە کە شێوازێکی کۆن و شێوازێکی بابڵین ئاڵۆز و دواکەوتووە وای کردووە بەفیڕۆچوونێکی زۆر هەیە لە کارەبایە.
بۆیە گوێگرتن لەم مامۆستای بەڕێزانی پەیمانگای تەکنیکی ئۆحۆ و چارەسەرانی کە پێشنیاریان کردووە تەبەن دیارە یارمەتی دەرەبێ بۆ ئەوەی کەوا زیاتر ئێمە شانگاوەکانمان بۆ چارەسەرکردنی کێشەی کارەبا بنین ڕاستە ئێ ببوره که اگه سیروان لماوی رابردوی ها هوله اگره با دانانی جوزه 20 امپیری ام هوله گیش بچوه و لپنجوین اوانی اگه دار بینید به پیزانی اکریمه جبه جه کراوه ایا سرکوتو بو ام پروژه یا خود نه؟ خوی بابلین پروسه دیاری کردنی بەکارێنانی کارەبا پرۆسەیەکە یعنی لە هەموو دنیا هەیە یعنی کێکە لەو بەرنامانەی کە پێویستە دامەزراوی کارەبا یا با بڵین وەزارەتی کارەبا ئەبێ ئەو بەرنامەی هەبێ ساڵانە کار بکا بۆ ئەوی چۆن ئاستی بەکارێنانی کارەبا کەم کاتەوانێ ئەمە یەک بۆ ئەوی بتوانێت بە فێڕۆدان کەم کاتەوانێ و بتوانێ بە بەردەوامی خواست و خستنەڕووی کارەبا لە یەکتری نزیک بکاتەوانێ بەداخەوە ئێمە لە ماوەی دوو سێ ساڵی ڕابردوو بینین ساڵ بە ساڵ بۆشایی بینی خواست لەسەر کارەبا و بەکارێنانی کارەبا گەورەترە بێ ئێمە لە مەسەلەی یعنی با بڵین دیاریکردنی بەکارێنانی کارەبا کە ئەوەی پێوترێ جۆزێ بیستەمپێری کە پێشنیار کرا ساڵی ڕابردوو ئەم ساڵیش کە بەداخەوە بە کۆمەڵێ لێکدانەوەی جیاواز و بە کۆمەڵێک با بڵێن ئەوە نەتواندرا ئەو پرۆسەی جێبەجێ بکرێ بەڵام ئێمە بە شێوەی ئەزموونی با بڵین هەمانە لە قەزای پێنجوێن کەەوە چەند زیاتر لە پێنج ساڵە هەیە ئەو پرۆژەی سەرکەوتوو بووە بۆ کەمترین کێشەی تەکنیکی و سوتانی مەحاویلە و سوتانی برێکەرمان لەو سنوورەیە هەیە ئێمە لە ئێستای ئەو پرۆژەیە بە گونجاوە زانین ئەگەر بکرێ ڕەنگە حلولی تر هەبێ یعنی مەسەرێنم چارەسەری دیکەی زانستی هەیە وەکو دانانی پێوەری زیرەک و ئەوانە بەڵام ئێمە ئێستا سیستەمەکەمان ئامادە نییە بۆ دانانی پێوەری زیرەک ئەوەی کە باس لە قەزای پێنجوێن کرد لەویا کارەبا 24 کاتژمێریە و با بڵین بەڵگە چییە بۆ ئەوی کە لە سلێمانیشە ئەو جۆزە 20 پێدا بدرێت کارەبا ئەبێتە 24 کاتژمێری مەرج نیە کارەبا بە 24 کاتژمێر لە سنووری پارێزگای سلێمانی ئێمە لە حاڵە لە کاتەکانی با بڵێن کە کاتی خواستی کارەبا زۆرە لە وەرزی زستان و لە وەرزی هاوینا کۆمەڵی کێشەی تەکنیکیمانەیە سوتانی مەحاویلە سوتانی قاتع یعنی تۆ بۆ ئەوی ڕێ لەو کێشانە بگری تەنها چارەسەرێک لە ئێستایە کە زۆر گونجاوە دیاریکردنی بەکارێنانی کارەبایە لەلایەن هاوبەشەکانەوە ئێمە ئاواڵین یعنی ئەم دانانی با بڵین دیاریکردنی بەکارێنانی کارەبا یا با بڵین ئەوی پێوترێت سێرکت برێکەری 20 ئەمپێریا ئەو کێشە فەنیانەمان کەمە کاتەوانێ و لانی کەمی سەعاتەکانی پێدانی کارەباش زیاکە ئەگەر بۆ نمونە بەڵێن 10 سەعات بێ بۆ مام بکە بە 15 سەعاتیش زۆر زۆرە چونکە یعنی دواجار هاوڵاتی کارەبایەکی مستەقیر وەرەگرێ یعنی نەک ئێمە گەڕەک هەبوو ئەم ساڵ زیاد لە 30-40 گەڕەکمان هەبووە کارەباش هەبوو نەیتوانیوە وەریگرێ لەبەرەوەی باری زۆرفی دەرەکانیان زۆر بووە گەڕەک هەبووە 40 ڕۆژ کارەبایی نەبووە لەبەرەوەی مەحاویلەکەیان سوتاوە پاسکاسیون بەرزتوانی بگەڕێتەوە بۆ کۆنفرانسەکە بەڵێ دیارە ئەوەی ئەم ساڵ ڕوویە لە شاری سلێمانیە لە وەرزی سەرما و سۆڵای و نەبوونی بوجە کە گرفتێکی زۆر لە کۆنترۆڵی کارەبا و سیانەی کارەبا هەبوو وای کە دوێنێ بەرپرسانی کارەبای سلێمانی ئەوەنی بیریان لای ئەوە بێ کە نەهێڵن کێشە لە تەکنیک و یاخود کۆنترۆڵی کارەبا جددوێ بیریان لای ئەوە نەبێ کە کارەبای 24 کاتژمێری بن بە هاوڵاتیان شاری سلێمانی بەڵێ گەڕێمەوە لای ئەوە بەڵێ گۆڕان سوپاس بۆ تۆ سوپاس بۆ بیوانەکەشت بەڵە بەڕازان دەچمە کۆیە لەوێ کۆنفرانسێکی سەرۆژە سەبارەت بە کاریگەری ژنگیەکانی نەوت و گاز بەڕێوە دەچێت بۆ وەرگرتنی زانیارییەتە دەچمە لای پەیام نەریکێنن ئاری سابیر کە لە کۆیەوە لەگەڵماندا ئاری سڵاوت لەبێت و ئەم کاتەت باش زانیارییەتر لەسەر بەڕێوە چوونی ئەو کۆنفرانسە بێ ئەمە و بینەرانی کێنن بچە سۆکارم کاتت باش سۆکار ئێستا کۆنفرانسی نێودەوڵەتی کاریگەری ژینگەییەکانی نەوت و گاز هەرێمی کوردستان بۆ نمونە لە زانکۆی کۆیە دەستی پێکردووە دیارە لەم کۆنفرانسەدا لە 18 وڵاتەوە میوان هاتوون توێژەر هاتوون بەشداری دەکەن 43 توێژینەوەی زانستی پێشکەش کراوە لەسەر ڕەوشی ژینگە و کاریگەریەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستان لەلایەن 75 توێژەر لە وڵاتانەوە کە 27 توێژینەوەیان لە دەرەوەی هەرێمی کوردستانەوە 16 توێژینەوەیان لە ناوخۆی هەرێمی کوردستانە بۆ زانیاری زیاتر ئێمە ئێستا بەڕێز دکتۆر ڕوحمان وسوو ئەندامی لیژنەی ئامادەکردنی ئەم کۆنفرانسە وهەروەها یەکێک لە توێژەرەکانی ئەم کۆنفرانسە کە بە توێژنەیەک بەشدارە کاک دکتۆر بەخێر بێی ئەم کاتت باش کاک دکتۆر دەکرێت بزانین گرنگی ئەم کۆنفرانسە چییە لێرە کە ساز دەکرێت و تا چەند دەبێتە هۆکارێک بۆ کەمکردنەوەی ئەو کاریگەریانی نەوت و گاز لەسەر ژینگە هەرێمی کوردستان سڵاو لە ئێوە و لە بینەرانی کێنێن بێگومان ئەم کۆنفرانسە یەکێکە لە کۆنفرانسە هەرە بەناوبانگەکان و هەرە دیارەکانی
حرب كردستان و عراق و لم کنفرانس دا زیادتر لپانزه ولاتی جیاجیا باشداریان تیدا کردوا هر وقت آماجد بکرد چندین توی جنوه کشماریان دا گاتر نزیکی چلوسی توی جنوه لم کنفرانس دا پیشکش دا کرد و ام کنفرانس با هاوکاری زانکوی کوی و زانکوی میسوری امریکی انزام دادره و با حکمی وی ایما لزانکوی کوی بشی نوتو اندازیاری نوت مانه و بشی جغرافیا لای ایما که بابتی جنگ بابتی که رئیسیه ل منهجی خویندمان ولگال کالجی زانست هر سه باشکه بیک و یا خود هر دو فکلتی که لگال باشی پرورد جغرافیا ل پرورده ام کنفرانس زمان آماده کردوا کتیای دا هول دادن امتنها لان باشکانی نوتو گازو باش کردنی هریمی کردستان نخیه نبردنی خلق بالکو پنزه دنبنی لسر بری نکان لسر استنگ کان با اوی رگت سری باشیم بود دوزینو با اوی هول دن رگریب کن لو آسوار خرابانی که در انجامی امتحان چیم روی آنها که نوتو گاز یه چکن لات امتحان چهار دیار کانو هر گور کان که کاریگریان هی بسات یک دانی جیگا. بله زیان کانی لات آسیب دال هری میکردن یعنی او کمپانیانی نوت که آخون کار دکن لکل نوتی کان و لبواری گازو نوت یعنی زیانکانی لس آسیک داره و روشی جنگل هریم کردستان لس آسیک داره. بله. بیاگو من اما جاران تلمان باو خوش بود که دمانگو جنگل کردستان جنگل چی پاک و هشتار راسته اگر چی قرآن جنگل کان همو جیان دگری تو هیچ شوی نگلی بیه بش نابید بلام جاوازی شوی نیش تا حد یک هبو و کردستان یک لشوی نپاک کان بو بلام امرو لانزامی کملک چالاچی مروی یکان و بتایی بتیش دسروی مویانو چالاچی پیش نوتی کان که بشوی یکی نه تندروست هندیک جار درده هندین لهندیک شوین دا که اما او اصوار خرابی لحرمی کردستان دا لگپی چی گورتر دا تیاداده دیدید بونمونا اگر بشوی یکی زانستی در به هندید رنگ او همو دو کلو پیسی کتیکل و جنگی دکات کمتر بکریت دوا اما انزی زانکوی کوی اویا که ایما راست نوید پر برای پشتی عبوری حرمی کردستانا بلام نا کریت هر وادستی بردینو بلین نو تک در بینی نو بی اوی حسابی بوشینگ بکن بی اوی لان جنگی یک لبر چاو نگرین اما آمان زمان او بو که لگل در هنانی نو تکا هول دین لان جنگی یکان لبر چاو بگرین نهیلین ام در انزام و آسوار خراپانا حرمی کردستان ببیت دیسان مولگه کی پیسپوری جنگو شوینی کوبونوی او همو گاز پیسکرانی که استابا گاز خانو شوشه یکان ناس راون لحرمی کردستان دا و چگل اوی تنها کاریگری که لسر برگه هوان نیه ولکو کاریگری که لناخی زویش دا هیا لسر اوی جیر زوی هیا لسر جانی حولاتیان هیا لسر همو بوارک دا کاریگری ها لبر او آمانز لم کنفرانس هیور کردنوی کم کردنوی او آسوار خرابانه که پیش سازی نو تو گازی کن بتأکید لهمو دنیا دا سرچاوی پیسمونی شنگنو شنگی همو جانیان گورنو بله بپی گرفتستکانی نوود لهم حکومت و لگه کمپانیا کن دبی بریک پاره بو سوزایی بو باری جنگه ترخان بکن لحرم کردستان او بدارسون تان کلو تاچن ترخان که بو باری جنگه بو سوزایی لحرم کردستان و بطای بطی دستوری قضای کوئی که کلگه نوکی تخق و کلگه نوکی شوشان هیا تاچن اما زیبا ذکر آوا بله او کمپانیان لجیهان دا اما اشتی که گلوبالیا جیهانیا که تیک جنگه پیزدکن باز دادن بپی حزمی او پیسکردنی که کاریگریان هی بسد پیسکردنی جنگه حالا لحریم کردستان دا بداخوا دوباره دیالیم لین جنگه یکان لبرچاو نجیراوا و زوربه کمپانیا کان بی اوی جوی بدن جنگه نو درده نو حساب یک بو جنگه ناکن حساب یک بو تیوکتونی جنگه و جنگه به همو زور کانی و جنگه به همو او ناوانده که دیگریه توا دست خوشم زور سواس سوکار اما اوتی برایس دکتر لقمان لسوبو یک اگل اندامانی لجنی رخصنی کنفرانس واروها یک اگل توی جرکان که بجار با توی جنوه یک لکنفرانسی نو دولتی کاریگر یکانی نو تو گاس لسر جنگی کردستان و لحرمی کردستان بله سپاس با تو آری و سپاس با میوانه کشت بلا برازان دچ ملای برپرسی نوسیدگی که نین زیاد اسماعیل کلشاری بغزا و لگل منده زیاد سلاود لبی تو مکاتد باش وقت زنین امرو انجمن نرانی عراق لپرسینه ولا سروکی کمیسیونی بالا هاب جردن کند کات و هر امروش سروک مار لگال سروکی فراکسیون کان کود بته و زنی ریزتر لو برای ولای توی
ام کاتتان باش سوکار لە کاتژمێردەی بەیانییەوە سەرۆک کۆماری عێراق دکتۆر فواد معسوم لەگەڵ سەرۆکی زۆرینەی کوتلەکان لە پەرلەمانی عراقی هەروەها لەگەڵ سەلیم جبووری سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عراق و هەروەها دەستەی سەرۆکایەتی لە کۆبوونەوەدان کۆبوونەوەکەیان بۆ ئەوەیە کە گفتوگۆ بکەن سەبارەت بەو پرۆژە یاسایانەی کە لە ئێستادا گفتوگۆی جیاوازیان لەسەر دەکرێت هەروەها تا ڕادەیەك بۆ چوونی جیاوازی لەسەری هەیە بۆ نمونە ئەو پرۆژە یاسایی کە دواتر دەنگی لەسەر درا بوو بە یاسای لێبردنی گشتی هەروەها لەسەر کۆمەڵێک بڕگە تا ئێستا کێشەی لەسەری بۆیە ئەگەر چی ماوەیەك بەسەر ئەم یاسایە تێپەڕیوە بەڵام تا ئێستا یەک کەسیش بەهۆی ئەم بڕیارەوە لە گرتوخانەکان دەرنەهێنراوە هەروەها ئەو ڕۆژانەی کە وەکو پشووی فەرمی بەنیازن لە عراق بیناسێنن تا ئێستا ڕای جیاوازی لەسەرە بۆ نمونە زۆر جار دەبین لە هەرێمی کوردستان کۆمەڵێک یاد هەیە یان کۆمەڵێک پشوو هەیە لە پارێزگاکانی ناوەڕاست و خواری عراق دەوام ئاساییە یان بە پێچەوانەوە ئەمە بەبەردەوامی بۆتە گرف لە نێوانیاندا بۆیە پەرلەمانی عراقی دەیەوێت ئەمە بە یاسا ڕێک بخات بەڵام تا ئێستا لەسەری کۆگنین چونکە وەکو دەزانن کۆمەڵێک یادێ تایبەتە بە شیعە کۆمەڵێک یادێ تایبەتە بە کورد کۆمەڵێک یادێ تایبەتە بە سوننە هەروەها بابەتی یاسای هەڵبژاردن بە هەمان شێوە کێشە لەسەرە بە بابەتی کەرکووک کۆمەڵێک کێشە هەیە تا ئێستا یەکلایی نەبێتەوە بە پێی یاسا سەرۆک کۆمار هەر یاسایەک دوای ئەوەی کە لە پەرلەمانی عێراقی دەنگی لەسەر دەدرێت ڕەوانەی سەرۆک کۆمار دەکرێت بۆ ماوەی 15 ڕۆژ ئەگەر ئەو ئیمزای لەسەر بکا ئەوە جێبەجێ دەکرێت ئەگەر دوای 15 ڕۆژ ئیمزا لەسەر نەکرد بە هەمان شێوە ئەمە یعنی ئۆتۆماتیکیان ئەم یاسایە هەر دەڕوات بەڵام ئەگەر تێبینی هەبێت توانای دەسەڵاتەوە هەیە کە ئەمە جارێکی دیکە ڕەت بکاتەوە بۆیە کۆبنەوەکە ئەوان بەردەوامە دەیانەوێت لەگەڵ سەرجەم ئەو کوتلانە و هەروەها دەستەی سەرۆکایەتی و سەرۆکی ئەنجومی نوێنەرانی عێراق ئەمانە لە کۆبنەوەکەی ئەمڕۆ ئەم بابەتانە بە وردی تاوتوێ بکەن سۆکار سەبارەت بە خشتەی کاری ئەمڕۆی پەرلەمانی عێراقی ئەم خشتەی کارەکان ئەمڕۆ کە دوا ڕۆژی کۆبنەوەی ئەم هەفتەیانە لە دا بڕگە پێکهاتووە لە بڕگەی پێنجەم باسی لەوە کردووە کە ئەمڕۆ لێپرسینەوە لەگەڵ سەرۆکی دەستەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردنەکان دەکرێت لە ماوە ڕابردوو چەندین جار پەرلەمانی عێراقی داوای کردو بەڵام ئەو ئامادە نەبووە سۆکار لە بیرمان نەچێت لە چەند ڕۆژی ڕابردوو سەرۆکی دەستەی پەیوەندیەکان و ڕاگەیاندن لە پەرلەمانی عێراقی بەهۆی ئامادە نەبوونی و بە بیانی و جیاوازەوە پەرلەمانی عێراقی توانی لەسەر کاری لابدا بۆیە ئێستا ئەمە ترسێک دروست بووە بە تایبەت بە پێی یاسا بە پێی دەستوری عێراقی کە ئەو مادەی کە دەسەڵاتەکانی پەرلەمانی عێراقی دیاری کردووە باز لەوە دەکات کە هەموو ئەو کەسانی کە پلەی تایبەتیان هەیە پەرلەمانی عێراقی بە کۆی دوو لەسەر سێی ئامادەبووان ئەوانەی کە لەناو هۆڵەکە ئامادەنە دەتوانن لەسەر کاری لابدەن چونکە ئەمانە پلەی تایبەتن وەزیر نین بەڵام ئەگەر وەزیر بێ پێویست دەکات کە ئیسە جواب بکرێت هەروەها پرسیارەکانی لێ بکرێت ئەویش وەڵامی خۆی بداتەوە دواتر ئەمانە بخرێتە دەنگدان باوەڕهێنان و باوەڕنەهێنان بە وەڵامەکانی وەزیر یان متمانە پێبەخشینەوە و یان متمانە لێسەننەوە بۆیە ئەمڕۆ ئەم بابەتە تۆزێک زیاتر فۆکەسی لەسەرە چونکە ئەم سەرۆکی دەستەیە لە ماوەی ڕابردوودا ئامادە نەبووە بەڵام ماجیدە تەمیمی 16 پرسیاری حازر کردووە بۆ ئەوەی کە پرسیارەکانی لێ بکە من قسەم لەگەڵ ماجیدە تەمیمی کرد لە چەند ڕۆژی ڕابردوو باسی لەوە کرد کە ئەو دڵنیایە لەوەی ئەو پرسیارەکانی لە نەویاندا شوبهاتی گەندەڵی لە ڕووی یاسایی لە ڕووی کارگێڕی لە ڕووی لایەنگیری تەرەفگیری ئەمانە هەموو لە نێو سەرۆکی دەستەکەدا هەبووە بۆیە ماجیدی تەمیمی تا ئێستا سوورە لەسەر ئەم بابەتە پێش ماجیدی تەمیمیش سرو عەبدولواحید ئەندامی پەرلەمانی عێراقی لە فراکسیۆنی گۆڕان بە هەمان شێوە داوای کرد کە سەرۆکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان دەبێت بێ چونکە بە پێی قسەکانی سروە کۆمەڵێک بەڵگەی لەلایە کە ئەو تا ئێستا بەشداری دەکات لە کۆبنەوەی حزبەکان چونکە بە پێی یاسا نابێ
او کسی دبیت سرچی کمیسیونی بالای سر بخوی ارجاد نکن دبیت دزد کار کشانه خوی پیشکشی حزب کیپ کرد تا اوقاتی که بتوانی دوامی به فرمی ل کمیسیون نامینه هشتان کوب نوک دستی پی نکرد چون که وکو باسم که سرک زربه کتل کن و دسته سرکایتی و سرکی انجمن یونران عراق ل کوب نو دان لگل دکتر فؤاد معصوم سرکومار عراق بلم سوکر دمه اماج برج بدم ل دو همین برگه برگه دیم بابت چی دیکه هیا گشتی با گفتگو کردن که لخشتک دا حتی باز دو دکد که مناقشه او دکرد یعن گفتگو او دکرد سبارت با داخلی پرلمانی کردستان بایا استاد دیانوید ام بابتش بخند گفتگو چون بتوان لروی اصایی و جارش که فشار دروز کن با اوی پرلمانی کردستان جارش چی دیکه بکریت و دست بدانشنکانی خوی بکات و بله زیاد اسماعیل برپرسی نوسینگی که نیان سپاس با زنر کانت هول دادین لگشت کنی دهاتو دا زنری زیتر رتور بگرین و سپاس با طوری پیامنران من که لشار و شارش کن هره بی کردوسان و لگل من بود.